تبارد بە ناڕزایەکانی ئمە و خوێنکارانی پەیمانگەی تەکنیکیە لە بجە بە شێوازی گشتی بەیانیان و ئێوارانیش بە ئێواران ئەوەی ئێمە پاری کرێ خوێندنمانداوە ئەمساڵ و ئەو خوێندنێ کە داومانە لەلایەن سەرۆکایەتی زانکۆی پۆلە تەکنیکیەوە سەرف ناکرێت بۆ مامۆستا و فەرمانبەرانی ئێواران بۆ ئەوەی هۆڵەکانی خوێندن بکەین و ئێمە ماوەی سێ هەفتە هاتینەوە هۆڵەکانی خوێندن بەڵام مامۆسایان بایکۆتیان کرد. ئێمە داواکاریمان ئەوەیە کە هۆڵەکانی نێو خوێندنمان بۆ بکەنەوە بڕۆن و ناو هۆڵەکان و بایکۆتی سەردەم سیستەمی ئاوێتە و ئۆنلاینی بکەین. چەندی خوێنکارمانەیە لە شارەکانی تری دەرەوەی هەڵەبجە لە سلێمانیە لە قەڵاتزێ لە چەمچەماڵە لە ڕانیە لەو شوێنانە خوێنکاری زۆرمان هەیە. کێشە و گرفتەکانی ئەوانی وەکو خوێنکارانی دەرەوەی هەڵەبجە کێشەی نەبوونی بەشەناوخۆیە.